ئاسمەمەندەن دامی مەکتەبی سیاسی و لێپەستراوی مەڵبەندی دووی یەکێتی نیشتیمانی کوردستان لە بارەگای مەڵبەند کۆبنەوەیەکی فراوانی لەگەڵ ئەندامانی ئەنجومەنی مەڵبەند ئەنجامدا و تێیدا تاوتوێی بارودۆخی سیاسی و ئەمنی عێراقیان کرد. هەروەها لێپەستراوی مەڵبەند پێشوازی کرد لە خزمانی زەنگەنە و ڕۆڵیانی بەرز نرخان لە شۆڕشی نوێی گەلەکەمان کە هەمیشە گوندەکانیان لە نەوبێشەی شۆڕش و یەکێتی بوونا. هاوکات لە دوو دیداری دیکەشدا لەگەڵ گەنجانی کەرکووک و داخۆق بە گرنگییەوە باسی لە ڕۆڵی گەنجان کرد و بەداینەمەوەی شۆڕش وەسفێکردن و ئامادەی خۆشی دەربڕی بۆ پشتیوانی و هاوکاری کردنیان. ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپەستراوی مەڵبەندی دووی ڕێکخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لە بارەگای مەڵبەند سەرپەرشتی کۆبنەوەیەکی فراوانی لەگەڵ ئەندامانی ئەنجومەنی مەڵبەند کرد. لە کۆبنەوەکەدا باس لە چەند تەوەرێک کرا، لەوانە ڕەوشی سیاسی و ئەمنی عێراق و غیابی مامجەلال و کاریگەری لەسەر ڕەوشی عێراق بە گشتی و کوردستان بەتایبەتی، هەروەها پێکهێنانی حکومەتی هەرێم و کۆنگرەی داهاتووی یەکێتی و هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق بڕیارە لە 30/4/2014 ئەنجام بدرێت. سەبارەت بە ڕەوشی سیاسی و ئەمنی عێراق، ئاسۆمامەند وتی خراپی ڕەوشی سیاسی کاریگەری زۆری لە سەردۆخی ئەمنی دروستکردووە بە هۆی ڕۆژانە لە بەغدای پایتەخت و پارێزگەکانی عێراق تەقینەوە و کاری تروریستی ئەنجام دەدرێت و غیابی مامجەلالش کاریگەری لە سەرتەواوی پرۆسەی سیاسی عێراق دروستکردووە و لە غیابی مامجەلالدا دۆخێکی لێکترازان و نامتمانەیی لە نێوان لایەنە سیاسیەکاندا دروست بووە و کە بووەتە هۆی قوڵتربوونی ناکۆچە سیاسیەکان و خراپبوونی ڕەوشی ئەمنی لە عێراقدا. سەبارەت بە پێکهێنانی حکومەتی هەرێمیش بەشداریکردنی یەکێتی لەو حکومەتەدا بە گرنگ زانیوتی ناکرێت بەبێ یەکێتی حکومەت پێک بهێنرێت. سەبارەت بە کۆنگرەی یەکێتیش ئاسۆمامەند بە پێویستی زانی پەلە نەکرێت لە بەستنی کۆنگرا بۆ ئەوەی بتوانین کۆنگرەیەک بەستین بێتە هۆی ڕێکخستنەوەی ماڵی یەکێتی. سەبارەت بە هەڵبژاردنی پەرلەمانی عێراقیش لێپەستراوی مەڵبەند بەشداریکردنی لەو هەڵبژاردندا بە گرنگ زانی. هەر لە بەرەگەی مەڵبەند ئاسۆمامەند پێشوازی کرد لە خزمانی زەنگەنە کە لەگەڵ عوسمان ئاغای زەنگەنەدا سەردانی مەڵبەندیان کردبوو. لێپەستراوی مەڵبەند ڕۆڵی خزمانی زەنگەنەی بەرزنخان لە خەباتی کوردایەتیدا وتی هەمیشە خزمانی زەنگەنە لە بەرەی گەلدا بوونەوە و هەمیشەش گوندەکانیان لانە و بێشەی شۆڕش و یەکێتی بوونا. پاشان باسی لە ڕەوشی خزمەتگوزاری و ئەو پێشکەوتنانە کرد کە کەرکووک لە سەردەستی دارەکەی و پارێزگاری کەرکووک بەدەستی هێناوە. لە بەرامبەردا خزمانی زەنگەنە تاکیدیان لە سەر ئەو پێشکەوتنانەی شارەکە کردەوە و پشتیوانی خۆیان بۆ پارێزگار و ئیداری پارێزگا دەربڕی و ڕایانگەیاند کە پارێزگای کەرکووک بە هیممەتی لێپەستراوی مەڵبەند و سەرکەوتنی دکتۆر نەجمەنی کەریم لە کارەکانیدا گەشەی باشی بە خۆ بینیوە. لالایەکی دیکەوە ڕێکخراوی گەنجان لە گەڕەکی کوردستان سەردانی مەڵبەندیان کرد و لەلایەن ئاسۆمامەند پێشوازیان لێکرا. ئاسۆمامەند وتی یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە سەرەتای دامەزراندنییەوە بایەخێکی زۆری بە گەنجاندا و هەمیشەش گەنجان داینەمەوەی شۆڕش بوون و ئامادەی خۆشی دەربڕی کە بە هەموو شێوەیەک پشتیوانیان بکات. لای خۆیانەوە گەنجان زۆر سوپاسی لێپەستراوی مەڵبەند و یەکێتی و پارێزگاری کەرکووکیان کرد کە ڕۆڵی باشیان گێڕاوە لە گەشەکردن و بەرەو پێشچوونی شاری کەرکووک لە هەموو بوارەکاندا. هەر لە بەرەگای مەڵبەند ئاسۆمامەند پێشوازی کرد لە کۆمەڵەی گەنجی داقۆق کە لە گوندەکانی هەفتەغارەوە سەردانی مەڵبەندیان کردبوو. ئاسۆمامەند ڕۆڵی گەنجانی بەرزنخان لە شۆڕشی نوێی گەلەکەماندا کە یەکێتی لە سەردەستی گەنجان و لاوان گەیشتە لوتکە و یەکێتی لە ڕابردوو ئێستا و داهاتوودا بایەخێکی زۆر بە گەنجان دەدات. گەنجانی داقۆقیش چەند داواکاریکیان خستەر و لێپەستراوی مەڵبەندیش پشتیوانی خۆی بۆ داواکانیان دەربڕی و پێڕاگەیاندن کە بەپێی توانە پشتیوانیان دەکات.